سەرەتا بە ناوی خوای گەورە، ان شاء اللە لە چەند دەقەیەکدا هەوڵەدەین ڕوونکردنەوەی تەواو لەسەر سیستەمەکەمان بدەین کە سیستەمی بەڕێوەبردنی مارکێتەکانە، کە ئاسانکاریەکی تەواو بۆ خاوەن مارکێتەکان کراوە بۆ بەڕێوەبردنی مارکێتەکانیان. سەرەتا فۆرمێکی داخڵبوونمان بۆ کرێتەوە، فۆرمێکی login کە پێک دێ لە بەکارهێنەر وشەی نهێنی کە دواتر لە کە داخڵی سیستەمەکە بووین زیاتر ڕوونکردنەوەی لەسەر دەدەین. لێرە گریمان هەڵەبژێری وشەی نهێنی چونە ژوورەوە هەڵەبژێرین بین فۆرممان بۆ کرێتەوە کە ئەم بەشەکان وازح دیارە. عادەتەن یەکەم جار بزانین بەکارهێنەرێکی نوێ داخڵکەین، گریمان بەکارهێنەر داخڵەکەین لەمانە و وشەی نهێنیشی بۆ دانین. سەیری دەسەڵاتەکە نەبینین بە سێ جۆر دەسەڵاتی جیاوازمان هەیە کە admin دەسەڵاتی بەسەرم بەشەکە، user دەسەڵاتی هەیە چۆن بەسەر نیوەی سیستەمەکە، sub user تەنها بەشی فرۆشتن، تەنها بۆی هەیە مادەکانی ناو مارکێتەکە بفرۆشێ. ئێمە لێرە دەسەڵاتی admin ی و تۆمارکردنەکەین. ئەگەر مانەوێ بۆ نەفرانی پێشترەکە داخل کرا و شوێن هێنەکەی بۆ بگۆڕین یاخود دەسەڵاتەکەی بگۆڕین هەر شتێ بێ، لێرە کلی لە پێشترەکە نەبینین ئەو user انەی کە پێشتر داخل کراوە بینینێتەوە بەر چاومان، یاخود دواتر ئەو user انەی کە دواتر داخل کراوەتە بەر چاومان. ئەمە بەشی بەکارهێنەرەکان بوو. لێرە نرخی دۆلارمان هەیە، نرخی دۆلار ڕۆژانە گۆڕانکاری بەسەردا دێ. لێرە تۆتوانین بیگۆڕی، گریمان با لێرە بیکەین بە 148,000 تۆمارکردنەکەین، کە دواتر ئێمە نرخی دۆلار لە بەشی تۆمارکردنی مادەکان کاتێ مادەی بە دۆلارە کرێمانەوەی لە بەشی باقیدانەوە بە کڕیارە ئەمانەوێت پێویستە داخل کرێت. تۆمارکردنی مادەکانمان هەیە، گریمان تۆ مادەیەک تازە دێ لە کۆمپانیاکەوە یان شتێکی کڕی، گریمان هەر مادەیەک بێ هەر مادەیەک بێ گریمانەمە کۆدی مادەکە لێرە با بنووسین، گریمان نرخی بە 2000 و بە 3000 ئەبینین. ئەلێرە کە ئێمە نرخی دۆلارمان دیاری کردووە، هەر مادێکش بە دۆلار بکرێت ئۆتۆماتیکا بە دینار، هەر مادەیە بە دیناریش بکرێت ئۆتۆماتیکا بە دۆلار. هەندێک کۆمپانیا هەیە معاملە و کردنیان بە دۆلار، ئێمە لێرە دۆلارمان داناوە، ئەگینا عادەتەن زۆربەی زۆری هەر بە دینارە. لێرە بەرواری بەسەرچوونمان داناوە، گریمانە مادەیە مانگی 7 بەسەرەچێ، با ڕۆژێکی بۆ دانین تۆمارکردنەکەین. تۆمارکردنەکەین لێرە ناو بارکۆدمان داناوە، یعنی بۆ نەمادەی گۆڕانکاری بەسەر سعرەکەیا دێ یاخود بەرواری بەسەرچوونەکەی یاخود هەر شتێکی بێ، مادێک تازە بۆ دەبێت بەرواری بەسەرچوونەکەی بگۆڕی مادە کۆنەکە بێتەوە بە کۆمپانیاکەی. ما لێرە گریمان نەستەلە گریمان لێرە توانی بەرواری بەسەرچوونەکەی بۆ گۆڕی یاخود سعرەکەی ئەگەر گۆڕانکاری بەسەردا بێت توانی بیگۆڕی. تۆمارکردنەکەی نووسینە بەشی کڕین، ئەچینە بەشی کڕینە مادەیەکی ئێستا کڕیمانە. گریمان عادەت هەر کۆمپانیا پسوڵەی خۆی هەیە، ئێمە لێرە پسوڵەی ئەنووسین پسوڵێک، ناوی مادەکە گریمان چی بوو؟ نیسکافە. باش نیسکافە. لێرە زیاد و کەممان هەیە، زیاد و کەم لێرە چەند عدد بۆ نەگریمان تۆ 25 عدد داوا کردووە، لێرە okay یەکەیت و ڕاستەخۆ کە گشتی مشتێک بۆ دیاریەکە. لێرە ناوی کۆمپانیامان هەیە، ئەو کۆمپانیا کە لێکڕی ئەم هێمایەمان داناوە. ئێمە گریمان تۆ لە دەروی کۆمپانیا یا خودخۆ لە شوێنێکە ئەو مادەیە کڕی، ئەلێرە ئەم هێمایەتمان بۆ داناوی یاخود بارەزوی خۆ دەرچی بێ ئەو کاتوان بیکی بە ئەوە بۆمان دانای ئەوە هەڵبژێری، یاخود لە کۆمپانیایەک لە کۆمپانیاکان ئێمە لێرە مەجموعەیە کۆمپانیامان داخل کردووە، دواتر لە بەشی کۆمپانیاکانە ڕوونیەکەی نەوانێ مەجموعەی کۆمپانیامان داخل کردو کریمان لە کۆمپانیای سلێمانی ئێرەت کڕیوە. تۆمارکردنەکەین و گریمان ئەو مادانەی کە ئەمڕۆ کڕیمانە، راپۆرتی ئەمڕۆ ئێمە من پێشتر خۆم کۆمەڵە مادەم داخل کردووە، هەمووی پیشانەیاتەوانێت چ بەکارهێنەر کڕیوێتی چ پسوڵەیە کۆی گشتەکەشی چەند بوو بە هەموو ژمارەی مادە و هەمووی مامشانەیاتەوە. لێرە دیسان حاسیبەشمان دانا بۆ حسابکردنی هەر مادەیەک بێ سعرێ بێ شتێ بێ کە تۆ کاتی کڕی، لێرە زانیاری تامان داناوە لەسەر بەشی کڕین. دوای ئەوە بەشی فرۆشتنمان هەیە، مادەی کە تۆی کڕیت ینی بتێ بیفرۆشی. لێرە بە پێی بارکۆد، ئێمە لێرە بارکۆد جیازەکەمان لا نییە، ڕاستەخۆ بارکۆدەکە scan کەین و بڕوادەوە ئاسانکاریک زۆر کراوە، یعنی ئێمە هیچی نایە. بەڵام لێرە ئێمە نای مادە هەڵبژێرین، گریمان کۆلامان هەیە یەک دانە، گریمان میترۆ با بڕوات. لێرە چەند عادەتێک زیاتر هەڵبژێرین، تۆمارکردنەکەین و ئەچێتەوە بەشی فرۆشراوەکان کە ئێستا ڕوونیەکەینەوە لەسەر ئەوە با زیاتر لێرە ڕوونیکەینەوە. گریمان بیپسیمان هەیە، لێرە چاپکردنی پێویستمان هەیە کە وەرەقەی ئەخیرە کە تۆی تۆ بە بەکارهێنەرەکە یاخود کڕیارەکە وی بزانێت چی کڕی و سعری چۆن و کۆی گشتەکە چەنی کردووە، یاخود راپۆرتی ئەمڕۆ، یاخود لە لێرە دیسان نرخی دۆلارمان داناوە کە گۆڕانکاری بەسەرا دێت، تۆ لێرە دیسان و بیگۆڕیت. بە دوو شێوە ئێمە گۆڕانکاری بە دوو شێوە ئێمە باسی مادەی بە بارکۆدمان کردووە. هەندێک مادە هەیە کە بارکۆدیان نییە یاخود هەندێک شتی هەڵڕژاومان هەیە. بارکۆدیان نییە، یاخود ئێمە لێرە باسی دروستکردنی بارکۆدمان کردووە بەڵام بە دوو شێوەی جیاواز. لەوانەیە هەندێک کەس حەزکات دروستکردنی بارکۆد نەبێ، یعنی ئەو جیاز و شتەدان و سەرێشی بۆ خۆی دروست نەکا. ئێمە لێرە چیمان کرد لە بەشی فرۆشتنە؟ بەشێکمان داناوە بەشی شتومەکی پێڵێن، یعنی ئێمە ئۆتۆماتیک نووسمانە شتومەک، عادەتەن هەرچی بێت تۆتوانی بیگۆڕی. گریمان بای 1500 ڕاستەوخۆم زایدی تەنیشتەکەین ئەچێتە سەر فۆرمەکە و ئەیفرۆشی، یعنی پێویست بە دروستکردنی بارکۆد و جیاز و سەرێشێ ناکا. ئێمە لێرە ئەومان دانا و زۆر بێ سەرێشێ و تۆمارکردن. راپۆرتی ئەمڕۆ ئەو مادانی کە فرۆشتوتم پێشتریش وتمەوە چەند مادێک فرۆشتوو پێشتر لێرە بۆ هێناویەتی، داشکاندنمان هیچ نەبووە، داشکانیشمان داناوە کۆی گشتی و دوای داشکاندنی کۆی گشتی، یعنی مەسە داشکاندنمان نەبوو بۆیە سعرەکان وەکو یەکیان کردووە. بەشی کڕدراوەکانمان هەیە. بەشی کڕدراوەکان ئەو مادانەی کە لە کۆمپانیاکان و کڕیمانە یاخود کە خۆمان کڕیمانە، ئەلێرە هەمووی ڕوون کراوەتەوە بەپێی پسوڵە و بەروار و بەکارهێنەر و کۆی پسوڵەکە چییە و ناوی کۆمپانیاکەش چییە. گریمان لەو بەروارەیە ئێمە عادەتەن هەمووی ئەمڕۆ مادەکان داخڵمان کردووە، بەروارمان ناوێ وازح نییە، یاخود بەکارهێنەر شێ کڕیوێتی، ئەو بەکارهێنەرم بەرێ کە ئەلان کڕیوێتی بۆن هەموو مادەکان خۆم کڕیمان بۆن بەپێی وەسڵ، وەسڵی ژمارە 15 بەرێ یەکسەر بە پێی پسوڵەتدا. گریمان بە پێی ناوی کۆمپانیا، بزانم لە کۆمپانیای سلێمانی بزانم من چەند موادم داخل، چەند موادم کڕیوە، کۆی گشتیەکەم چەند بووە، چەند پسوڵەم کڕیوە. کۆمپانیا سلێمانیە بینین سێ پسوڵەمان کڕیوە لەسەر سا ژمارەی وەسڵ، هەر پسوڵێکیش کەینەوانێ بینین چ مادەیەکمان کڕیوە و کەی و چۆن. یاخود کۆمپانیایەکی تر هەڵبژێرین، کۆمپانیایکی تر هەڵبژێرین، کۆمپانیای بەفرین بۆ نمونە، ئەبینی چەند سێ پسوڵە مەعینیش لێ کڕیوەتەوانێ و بەکۆی پسوڵە شتێکمان پیشاناتەوە وازح. ئەمەش بەشی کڕدراوەکان بوو. بەشی فرۆشراوەکانمان هەیە، عادەتەن ئەو وەسانەی کە فرۆشتومانە دوایی بیبینینەوانێ، یاخود سەیری کەین و بزانین چیمان فرۆشتووە و کێ فرۆشتوویەتی و لە چ بەروارێک، هەمووی ماوازح داناوە. گریمان بمانێ وەسڵی سی بزانین، سوڵەی سی بزانین چیمان فرۆشتووە، لێرە ئەتوانین هەڵبژێرین و بچینە ناوی چیمان فرۆشتووە، یاخود گەڕان بە پێی وەسڵەکان ڕاستەوخۆی سەر بیدۆزینەوە. گریمان وەسڵێکی زۆرمان هەیە لێرە گەڕانمان بۆ داناوە، سەری دۆزیتەوانێ و بێ مشکیلەیە. لێرە بەشی بەسەرچوومان هەیە، ئەو مادانەی کە 15 ڕۆژی ماوە بۆ بەسەرچوون بە شێوەی سوور دیاریەکە لێرە دیاریمان کردووە بە شێوەی سوور. ئەو مادانەی کە 30 ڕۆژ کەمتری ماوە بە شێوەی ڕەنگێکی تر پرتەقاڵی دیاریەکات بۆی خاوەن مارکەت ئاگادار لە مادانی کە بەسەر چوانش کە بەسەر نەچ ڕۆژێکی زۆریان ماوە، هەر بە شێوەیەکی نۆرمال دەرکەوتوو بە شێوەی ڕاپۆرت توانی ئەو مادە بەسەرچووەکان ببینیتەوانێ. ئەمەش بەشی بەسەرچوو بوو. و عادەتەن بۆ بەشی کۆگاش عینی شتمان کردووە، بەشی کۆگامان هەیە عینی شتمان کردووە. گریمان تومان ئەو مادانەی ناو کۆگا ئەگەر کەم بوو، یعنی بۆ لە 10 کەمتر بوو، لە 10 کەمتر بوو با دیاری کا بۆم بزانم کە لە 10 کەمتر، ئێمە ئەو ڕەنگەمان دیاری کردو. ئێستا بۆ نمونە ئەو مادانە ئەو سێ مادەیەمان هەیە کە لە 10 کەمترە، بۆی خاوەن دوکان ئاگادار بێ و داوای مادەی تر بکات. ئەمەش بەشی کۆگامان هەبوو کە مەودای کەم بوو، بەسمان لەوە بوو کە ئەو مادەی لە 10 کەمتر بێ پێمان بڵێ. لێرە کۆمپانیاکانمان هەیە، کۆمپانیاکانمان هەیە. گریمان کۆمپانیایەک دێ، ئێمە پێویست ناکە هەموو جارێ سەیر وەسڵەکان کەین، تۆ گریمە لەوانەیە 1000 وەسڵ دەبێ بە دوای کۆمپانیایەکدا بگەڕێی، پێویست ناکە. لێرە کۆمپانیای هەرچی کۆمپانیاکان داخڵەکەیت، گریمان کۆمپانیای وڵاتمان هەیە، کۆمپانیای وڵات ڕقم تەلەفۆنەکەی داخڵەکەین 050، لێرە ڕقم تەلەفۆنی داخڵکەین، تۆمارکردنەکەی بینین کۆمپانیاکانەکەین. ئێمە مەوادێکمان لە کۆمپانیا داگرتووە پێشتر، ئێستا مەوادەمان نەماوامانەوە دیسان دووبارە داوای کەین بۆ نە کۆمپانیای شار، ڕاستەوخۆ لێرە ڕقەمەکەی دەرەکەین، نوێکردنەوەکەین کۆمپانیای شترمانەوێ، کۆمپانیای شارەکەم سەر لێرە ڕقەمەکەی دەرەکەوێت و زۆر وازح دیارە. لێرە بەشی خەرجیمان هەیە، بەشی خەرجی بەشی مەسروفاتی مارکێتەکە، یاخود بەشی مەسروفاتی مارکێتەکە لە مانگەکە چەند بوو، یاخود دەرچی بێ دوایی کە لە بەشی راپۆرتەکانە بە وازحی باسی ئەکەین. بەشی خەرجیمان هەیە، گریمان لێرە گریمان پاریش چیشتر نووسین، پارەی کارەبا، پارەی کارەبا. پارەی کارەبامانێ تۆمارکردنەکەین و ئەچینەوە بەشی خەرجی. لێرە گریمان پارەی کارەبا دیاریەکەین و گریمان سەرەکەی نووسین 60,000، تۆمارکردنەکەین. ئەمە بەشی خەرجیەکەمانە. باش، بەشی کۆمپانیاشمان باس کردین، باس کرد بەشی حاسیبەشمان باس کردووە کە لێرە حاسیبەمان دانا بۆ زیاتر ئاسانکاری کردن بۆ ئەوە دروستکردنی بارکۆدیشمان هەبوو بۆ مادانی کە بارکۆدیان نییە، بەڵام ئێمە لێرە شتێکمان ڕوون کردو لە بەشی فرۆشتنە کە لێرە بە ئاسانیە تۆ توانی بارکۆد دروستکردنی بارکۆدیش بەکارنێنی مادەکەش بفرۆشی. گریمانە لێرە ئێمە با شتێکی تر بفرۆشین، گریمانە لێرە مادەیەکی یەکجار زۆرە فرۆشین. یاخود لێرەمان داناوە گریمە عادەتێکی زۆری بیزادە یاخود زیاتر بێ. باش لێرە سیستەمی باقی دانەوەمان داناوە، یاخود تۆ بیر ناکەیتەوە سەعات زانین چەند باقی بێنەوە. شتێک گریمان کابرا 50 هەزاری واصل کردووە، 31250 کۆی گشتی 50 هەزاری واصل کردووە، 18750 درێتەوە. یاخود گریمان 100 دلاری واصل کردووە، 116750 درێتەوە. یاخود گریمان 50 دلاری واصل کردووە، 42750 درێتەوە. ئەمەش سیستەمی باقی بوو بە شێوەیەکی مەزبوط باس کراوە. ئەلێرە بەشی راپۆرتەکانمان ماوە کە باسی کەین. بەشی راپۆرتەکان ماوە پێی بەروار، یاخود بزانین ئەلە مانگە ئەمە چیمان فرۆشت و چیمان کردووە. بەروارەکە دیارەکەین لەگەڵ کۆتایی مانگەکەی 31ی مانگ. بزانین بە پێی پسوڵە، پسوڵەی فرۆشتن، گریمان پسوڵەی ژمارە 22 مێ سەیری کەمەوە. کلیک لە پسوڵاکەن، لە پسوڵەی ژمارە 22 فلان کەس فرۆشتوێتی و ئەوە بووە و کۆی عەدەد و داشکانەکەشی و هەموو شتەکان باس دەکات بە پێی بەروار. بە پێی بەروار ئێمە بە پێی بەروار چیمان کردووە؟ بە پێی بەروار لە یەکی مانگەوە تا 31ی مانگ ئێمە ئەو مادانەی کە ئەمڕۆ داخڵمان کردووە تەنها 16ی مانگە، بۆیە ئەمڕۆمان پیشانەیە، ئەگینا و بەروارەکانمان پیشانەیە مەزبوط. گریمان پێی بەکارهێنەر ئەبێ لێرە بەکارهێنەر دیاری کەین. گریمان ئەلەن بزانین چیمان کڕیوە، ئەو مادانەمان کڕیوە. گریمان ئەگە بەکارهێنەرێکی تر داخڵ کەین ئەحمەد دەبینین بەکارهێنەر هیچمان بۆ ناکات و هیچ نایەن، لەبەرئەوەی ئەحمەد هیچی نەکڕیوە. ئەوەش زۆر وازح و مەزبوطە. گریمان بەکارهێنەر و بەروار پێکەوە هەردووکی بزانین چیمان کڕیوە، عینیشمان پیشانیان. پسوڵەی خەرجی ببینین، پسوڵەی خەرجی ببینین، گریمان پسوڵەی شەش بزانین چیمان فرۆشتووە، چیمان داخل کردو پارەی کارەبا، یاخود بە پێی بەروار، بە پێی بەروار ببینینەوانێ پارەی کارەبامان داخل کردووە. توانی شتی تر بۆنە لە مانگا تۆ چی هەرچێکت داخل کردبێ بە پێی بەروار پیشان دەیاتەوە. ئێمە لێرە تەنها پارەی کارەبامان داخل کردووە، گەر چەند وەسڵێکی کەش داخل کەی وازح پیشانیان. گریمان پسوڵە کڕینمان هەیە، گریمان پسوڵە 11 بزانین چیمان کڕیوە. پسوڵە 11 پیشانیاتوانێ ئەڵێ تۆ نەسەلەت کڕیوە، 30 دانەت کڕیوە و ئەوەنە و کۆی گشتەکەشی کردوێتی ئەوەنە. بە پێی بەروار لەو مانگەیە بزانم من چیم کڕیوە، هەموو وەستەکان پیشانیاتەوە. ئێمە لێرەیە کۆمەڵە وەسڵمان پیشانیاتەوە لە چ کۆمپانیایەک و من وازە پیشانتیاتەوە بە راپۆرتێکی مەزبوط. لێرە بە پێی بەکارهێنەر کەسیم کڕیوم بەم شاناتەوە. لێرەم بەشەکان دووبارەیە، بەشی کۆگا بە پێی راپۆرت شانم باتەوە، بە پێی بارکۆد شانم باتەوە. من لێزەرەکەمان جارە لا نییە، بە پێی ناوی مادە بەش پیشانم باتەوە، بەشی بەسەرچوون یاخود دەرچی بێ پیشانم باتەوە. لێرەش ئەومان باس کردو. بەشی پاشەکردنی سیستەمەکەمانەیە، عادەتەن هەفتەی جارێک بکرێ باشە. تو عین تۆ چیت فرۆشتووە بۆی سیستەمەکە نەفەوتێ، خەلەل شتێ دروست دەبێت لە سیستەمەکەدا، بۆی تۆ زانیارەکان نەفەوتێ پاشەکەوتنی سیستەم بکرێت هەفتەی جارێک زۆر مەزبوطە و کێشەت بۆ دروست ناکە. ئەمەش تەواوی سیستەمەکەمان بوو. تر هەر زانیاری یان شتێکتانە بوو ئەتوان نامە بنێر بۆ پەیجەکەمان بۆ ڕوونکردنەوەی زیاتر و.